هیبا خەڵک یەشار بەدڵ خەماری خۆی فێری کردێم دەرسی دڵداری هیبا خەڵک یەشار بەدڵ خەماری خۆی فێری کردێم دەرسی دڵداری ئێستا کتێبەکەی مەینە دەخوێنێ لافاوی گریان بە چاوەڕژێنێ تا تۆ تێبگەی بۆ تۆ سوتاوێم لە دووری تۆیان خوێن دێ لە چاوێ هیبا قەزات کەوێ لە هەر شتێکم ئاست من تۆم گەراکەوە ماڵ دنیام بۆ چاست منی ڕسمم بۆچی هیبا بقەباوە من خۆتم گەرا وێستی تەپاوە ڕسمێکی دەگرێ بە دووربین ڕووسی دەیکەمە تابلۆ خیابان فردەوسی دەیکەمە تابلۆ